بە تۆوەیە کە ئەمە قسەی لەگەر کچێ دەکەم. چەند جار پێم گۆتی وازم لێ بینە کە قسەی لەگەر یەکێک دەکەم لێم مەپرسە کچێ بوو. دەعوەتەکە لەلایەن تو بوو یان هاوسەرەکەت؟ من نا نا هاوسەرەکەم. وانیە. حەزەکەی ڕسمی مێردەکەت لەگەڵ ئافرەتێکا ببینیت؟ درپیسی تەواو بۆ جارێ مراقەبەم دەکەی بۆیە حەرەس لەسەر سەرم جێ ڕادەگری چ دەرێم و چ نارێم. نەوەڵا حەرەس نیم خۆ بێ ئیش نیم چاو لێ ئیشم هەیە. گەورەم با مێردەکەم کەس تاوانبار نەکات و کەیسەکە بە لاڕێدا نەبات، خودی خۆی تاوانبارە و خیانەتی لێ کردووم. کچەکەم لەگەڵ زاوایەکەم دوو مرۆڤی زۆر پاکن. بڕوا ناکەم دوژمنداری یان مەشاکل و کێشەی لەگەڵ کەس هەبی. گومان دەکەم کەسەک هەبیتن بێ نیوانیان تێ بکات. ئەرێ بەس نییە پێشەممە کاتژمێر 9.